ئاپی وتەی چەند خوێندکارێک لە خوێندنگەیەکی شاری هەولێر لە کاتی سەرپێچیکردنی خوێندکارەکانی خوێندنگەکەدا پارە لە بەرامبەر سەرپێچیەکەدا وەک سزا وەردەگیرێت. بەڕێوەبەری گشتی پەروەردەی هەولێریش دەڵێت بە هیچ شێوەیەک ڕێگە بەوە نادەن سزای دارایی لە خوێندکارەکان وەربگیرێت. لە یەکێک لە خوێندنگە ئامادەیەکانی کچان لە شاری هەولێر لە بەرامبەر پابەندنەبوونی خوێندکاران بە یاسا و ڕێساکانی خوێندنگاکە و لەجیاتی سزای مەعنەوی سزای مادی خوێندکاران دراوە و پارەیان لێوەرگیراوە. بەوتەی خوێندکارانی ئەو خوێندنگایە ڕۆژانە لە بەرامبەر هەر سەرپێچیەک لەلایەن کارگێڕەی خوێندنگاکەیانەوە بڕێک پارەیان وەکو سزا لێوەردەگیرێت و لە ئاگەری دووبارەبوونەوەی سەرپێچیەکان بڕی پارە وەرگرتنەکە لە خوێندکاران زیاتر دەبێت. زستانەوە بۆ خۆ دەزانی ینی فەصلەکە بەرەو ساردی دەچن ینی شەکی زۆر ناچینە و پارە وەرگرتنە سەر شەکی هێستا کۆڵۆنی ڕەش بەخۆی ینی ساردە پێویستە هێستا کۆڵۆن ڕەش بە یان چاکەتە چی لەبەر دەکەی هێنیت ینی نیلیە ڕەشە شەرنی بەساوانەبی نییە. يعني هزار دينار لابو مخالفات تشي زور اللي بهران طلبا موبايل شيشم لينا انا زام بس من هزار دينار لي وجري على بري كولون مرجبو بپی زانی رکان سزادانی خوندکاران بپی سر پیشکان ده گورت اگر خوندکار یک موبایل هزار بهای پی بیت سزای کم ده دریتو اگر موبایل گران بهای پی بیت اوا به 10000 دینار سزا ده دریت هر وا اگر خوندکار جلی یک پوشی نکات اوا بو هر روز یک به 1000 دینار سزا ده دریت ان ارتی یولی زوری ده لیدوانی بروبر و ما مستانی خوندنگاکه ورگریت بەڵام کەسیان ئامادە نەبوون لەسەر ئەو بابەتە قسە بکەن. مخالفی کۆلۆنیە قەمیسە جلچیە بەکەیف خۆیان سەعری دادەنێن و ئەگەر مۆبایلیش بی 5000 ئەگەر ئایفۆن مۆبایلە مهمەکانیش بیتن 10000 یعنی حق نییە پارەی لەمەر وەرگرن لەسەر ئەو شتانە هەیە فەقیرە هەیە دەوڵەمەندە پایە نیتی ئەو شتەی لەدەست نییە نازانم بەس 1000 زیاتر سبەینێ ئەگەر مخالفاتی بکەن 5000 ئەگەرچی لە سەرەتایی دەستپێکردنەوەی ساڵی نوێی خوێندن لە هەرێمی کوردستان بەڕێوەبەرئاتی پەروەردەی هەولێر ڕایگەیاند بەهۆی قەیرانی دارایی هەرێمەوە چاوپۆشی لەو خوێندکارانە دەکەن کە ناتوانن جلوبەرگی خوێندن بکڕن. بەڵام لەم خوێندنگایە سزای مادەی بەسەر خوێندکاران سەپێنراوە. بەرپرسانی پەروەردەش دەڵێن بە هیچ شێوەیەک ڕێگە بە هیچ بەڕێوەبەر و خوێندنگایەک نادەین سزای دارایی خوێندکاران بدات و ڕێکاری یاسایی دەگرنە بەر. ئەو قوتابخانەی کە بەڕێسان باسی دەکەن ناوەکەمان دوای بدەنێەوە ئێمە بتوانین لە سوێنەوە لە ڕێگای سەرپەرشتیارەکان و پەروەردەی قەزای تایبەتمەند بەو قوتابخانەی بەدوادا چون لەو بکەیت هەر شتی وا نابی هەبی و گرامە وەرگرتن لە قوتابخانەی نییە تو لێ پرسینەوەی تزوێ ئیزراعات ریسکەت هەیە ڕێنمایی تر هەیە تو بتوانی ئیزراعات بکەیت لە قوتابی ئەگەر هاتوو بەپێی یاساکانی وەزارەتی پەروەردە لە بەرامبەر سەرپێچی خوێندکاران لێپرسینەوە و ئاگادارکردنەوەی خوێندکار و کەسوکارەکەی هەیە و حاڵەتەکانی سزادانی خوێندکارانیش بە شێوەی جیاجیاو دوون لە ڕێنماییەکانی پەروەردە لە خوێندنگەکان چەند جارێک دووبارە بۆتەوە. هێرش قادری ئێن ئارتی هەولێر. ماوەی چەند ڕۆژێکە کاتی دابەشکردنی کاربای نیشتمانی لە هەرەمی